سرکەوت شەمسەدین کاندیدی ژمارە 20 پەرلەمانی عێراق لە بازنەی دووی پارێزگای سلێمانی. ساڵی 1984 لە گەڕەکی سەرچناری شاری سلێمانی لەدایک بووە. هەڵگری بڕوانامەی ماسترە لە حکومڕانی و ئاسایش لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. بڕوانامەی بەکالۆریۆسی لە زانکۆی دهۆک بەدەست هێناوە. بۆ ماوەی 5 ساڵ لە باڵوێزخانە و کونسوڵخانەی ئەمریکا وەک یاریدەدەری کونسوڵ لە بوارەکانی سیاسی، ئەمنی و ڤیزا کاری کردووە. لە ئەمریکا وەک ڕاوێژکار و شیکەرەوە بۆ دۆخی کوردستان و عێراق کاری کردووە. بەرپرسی نووسینگەی کەناڵی NRT بووە لە واشنگتن. ساڵی 2018 وەک گەنجترین پارلەمانتار و بە ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق، ئەندامی لیژنەکانی پلاندانان و استراتیژ و ئەندامی لیژنەی دۆستایەتی ئەمریکی عێراقیە. ئەندامی هاوپەیمانی هیوای کوردستانیە، خێزاندار و دانیشتووی شاری سلێمانیە.